ئاپیکۆر لە پێناوە ناردەکردنەوەی نەوت هەرێمی کوردستان ئامادەیە گۆڕانکاری لە گرێبەستەکانی بکا. کۆمەڵەی پیشەسازی نەوتی کوردستانە ئاپیکۆر ڕایگەیەنێ ئەگەر ڕێککەوتن لە نێوان هەولێر و بەغدا لەبارەی هەناردەی نەوتی هەرێمی کوردستان واژۆ بکرێ. هیچیان با گۆڕانکاریە بێ. ئەوان بە لەبەرچاو گرتنی ئامادەن بۆ ئەنجامدانی گۆڕانکاری لە گرێبەستەکان. ئەمڕۆ شەمە ئاپیکۆر ڕوکردنەوەیەکی لە تۆڕی کۆمەڵایەتی ئێکس بڵاو کردووە لە پێناوە ناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی بۆڕیەوە ئامادە دەنگ ڕانکاری لە گرێبەستە نەوتیەکان لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان بکەن. ئەوەش دوایەوە دێت ئەمڕۆ محەممەد شێخ ئاسۆدانی سەرۆکوەزیرانی عێراق لە چاوپێکەوتنێکە لەگەڵ ئاژانسی ئەواڵی ئەنەدۆڵی تورکی باسی لە پرسی دووبارە ناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان بۆ بەندەری جەیان کردووە و توێتی ئەرێ ئەم ڕەزامەندی لەسەر داوای بەغداد بۆ موارکردنەوەی گرێبەستی کۆمپانیەکان دەربڕیوە، بەڵام کۆمپانیەکان ڕەتیان کردووەتەوە کرێی کارکردنیان کەم بکەنەوە، بۆیە بەرهەمهێنانی نەوتیان ڕاگرتووە و توشێتی پرۆسەکە پێویستی بەوەیە بودجەی گشتی عراق یان گرێبەست لە نێوان هەرێم و کۆمپانیەکان هەموار بکرێتەوە، چونکە لە بودجە تێچووی بەرهەمهێنانی بەرمیل یەک نەوت بە 8 دلار دیاری کرا. بەڵام بە پێچەوانەوە تێچووی بەرهەمهێنانی نەوت هەرێم زۆر زیاترە و با 26 دلار دیاری کرا. ئاماژەی بۆ کردووە ناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان بە ڕێگە چارەیەکی یاسایی گونجاو. هەیە پێویستە بابەتەکە لە بەرژەوەندی گەلی عراق پەرستنی سەمەنە سروشتەکانی وڵات. زیاتر لە 14 مانگە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی بەندەری جیهانی تورکیاوە ڕاگیراوە. ئەوەش زیانی بۆ ئابووری بە هەرێم و بەغداش گەیاندووە. بڕیارە لە مافتەیەدا لە سەر داوای وەزارەتی نەوتی عراق لە بەغدا کۆبوونەوەی نێوان وەزارەتی نەوت و وەزارەتی سامانە سروشتەکان و کۆمپانیەکانی نەوت ئەنجام بدرێت. بە مەبەست لە کۆبوونەوەکەیش لابردنی بەربەستەکانی بەردەم پرۆسەی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستانە.